سلاوتانە بە خۆشەویستان خۆشحاڵم لە زنجیرەیەکی لەگەڵتانم لە یاری ماینکرافت. لە زنجیری پێشووکە ڕۆشتین بۆ نێدر فۆرترێسەکە مجموعی یەکشتمان دۆزیەوە. مجموعی یەکشتم هێنا دەرمانەکەی لەگەڵ مجموعەیەک بلەیز بە زوا بزانم بلەیزەکانم داناوە بۆستە یان بلەیزەکانم وابزانم لێرە داناوە چێکە لە ژێرزەوی دەکەم لاچن کاکەوە ژێرزەوی منێ بۆ خاتری خوا چێک لەویا بۆستە بلەیزەکانم وابزانم لە ناوم چێستی ئێرەیە دانا وا ئەوە تا لەگەڵ بلەیز بلەیزم هێنا بە هەمان شێوە با بڵێین ئەمەم هێنا ئەمانە کە توانم دوایی لە مستەقبەلا بەکاری بێنم بۆ مەسلەی دروستکردنی دەرمان وشە. ئەمڕۆ ئەچم شوێنێکی جوانی دەرمان دروستەکەم بەس بۆسە سۆڵساندم هێناوە سۆڵساندەکان وا بزانم لە شوێنێکی تایبەت ئادامنا سۆڵساندەکە ئەمەوێت ئەمڕۆ یەک تاقیگەی جوان دروست بکەم بۆ با بڵێین یان نەک تاقیگە تاقیگە تاقیەک دروستەکەم بۆ شوێنی دروستکردنی دەرمان پێشە مو شتێک ئەو شتانی کە پێویستمە لە تاقیکە بەکاری بێنم لێرە کوی کەمەوە لێرە بۆی ئیشەکە ئاسانتر بێ بیرم نەماوە گەن پاودەر بۆ وازم بەکارێت ئەوەش بۆ شت بۆ دروستکردنی شت ئەوەش بەکارێت لێرە یا حەزەکەم ئەمە دابنێم حەزەکەم ئەوە بەکار بێنم ئەمە یعنی تۆزێک شکڵێکی ترسناکی هەیە تۆزێک شکڵە ترسناکە بەکار بێنم اینجا بڕۆم تۆزێ سۆڵسان بێنم با بڕۆم لە نێدەر تۆزێ سۆڵسان بێنم توردۆ دەست پێکەین بامان شێوەش ئەمانش پێویستە بێ بەڵام خۆشەویستانی وادارم بتە لە سەرەتای پشتگیریەک لایکی ڤیدیۆکە بکەن بامان شێوەش دەتوانن لە کۆمنتای خۆتان بنووسن وەگەر تازن بۆ کەناڵەکە لە خوارەوە بۆکسێکی سوور هەیە سەبسکرایبی کەناڵەکە بکەن با بڕۆم سۆڵسان بێنم اینجا یەک دەق خاکە نازێک بەرم بۆ سۆڵساندەکە خراپ نابێ خاکەناز ئەوە تا خاکەنازەم هەیە بڕۆم لە نێتر تۆزێ سۆڵسان بێنم ئادەوەر بزانم تو چی فرۆشیە چەنە زۆر قۆڵ بڕی هەرچەنە زۆر قۆڵ بڕی بزان بەس بزانم چی فرۆشی لا چۆنە شتەکانە گرانە سیاڵباز بم بە گوڵ ئەو هەموو گوڵە لە حەوشەیە وەرە کاکە بەرە بەخۆڕایی بەخۆڕایی بە ئارەزوی خۆ گوڵ بەرە ئەوە تا یەک دوو سێ چوار هە بەخۆڕاییشی ترە بەچێت تۆ دوو گوڵم پێ فرۆشی سێ گوڵم پێ فرۆشی بە سێ ئیمیرالت سێ ئیمیرالت چیش ئیمیرالت چەند بە زەحمەت کۆ بێتەوە مەگەر بازرگانی لەگەڵ خەڵکی لادیەکەی بکەم بە ئاسانی دەستم کەوێ ئەوار لەسەر بەسەلی بازرگانی شتێکم بیت کەوتەوە جەماعەت ئەمەوێت لە نزیک ماڵەکەمان شتێکی تەقریبەن وەکو بازار دروست بکەم لامەبەستەکەم تێگەن شتێک دروست بکەم تەقریبەن وەکو بازار وابێ ئەوە سۆڵساندە ئەم دیوارە بشکێنم بزە چاکێکەمەوە بەس لەبەر خاتری بم سۆڵساندانە وەی تو خوا ناوسکم ساردووام زانی کەوتمە خوارەوە چییە ئەمە بەجووت بیبم سەوە یازە کامە یار سۆڵساند سۆڵ سۆیڵ سۆڵساند وەی وەی سۆڵ سۆیڵ و سۆڵساند فەرقی چیە بۆ خاتری خوا ئێستا سۆڵ سۆیڵ یعنی خاکی سۆڵ ئەمە یعنی لمی سۆڵ یاسوورەکە وزم لەسەر سۆڵساند ئەڕوێنەک خاکی سۆڵ خاکی ڕۆح سەر خاکەکەی ڕۆیان لەسەر لمەکەی بۆ خاتری خوا فەرقەکە سۆڵساند و سۆڵ سۆیڵ ئەوە موس سۆڵساند و سۆڵ سۆیڵ فەرقەکە سۆڵساند و سۆڵ سۆیڵ وەرە دەی شتێکی لێ یەکەینەوە نەم بەسە زۆرم ناوێ ئەمە چاکەینەوە بابڕی لاچۆ سکلتن لاچۆ نیت ئەوە سۆڵساندم هێنا اینجا وردە وردە دەستکەین بە دروستکردنی تاقیگەکە تاقیگەکە بۆ دروستکردنی پێویستم بە تەختە بێ و بابخەوم جارە پێشەم شتێک ئەزۆم بشت نەیە بۆ من سەچم هەنگوینی ئەسڵە خۆم هەنگوینی ئەسڵ وەستە شوشەم دروست کردووە تۆ زەنگوینی ئەسڵ هێنمەی خۆم بزانم خوێن زۆر پڕکاتەوە ڕان ڕان زۆر پڕکاتەوە با تۆ زێ خۆم هیلاکەم ئەو چیم کرد سەیری خۆمزان فەرقی سۆڵساند و سۆڵ سۆیڵ چییە ئەمەیان سۆڵ سۆیڵ ئەمە سۆڵساندە ئەدی ئەمە چییە خۆر لێ کەچن تۆزێک فەرقیان هەیە بەڵام وەی بەڵام شتەکە بەو شێوەیە نییە بڵێ زۆر زۆر فەرقی هەبێ مەگەر لەوە شێرمەسەری دروستکردن و شتا دۆزێک شتی جیاواز دروستکەن هەر یەکەیان
ێژە مشتێک ئامە شەکرە شەکریشم پێویستە بێ باجارێ بۆ ئێستا یەک شەکر بێنم شەکر پێویستە بێ سە پێتان لەم بۆچی یێزەری ئاڵتونی تۆ یەک دقە با من جارێ شکڵەکە دروستکەم هەیکلی خاروەکە دروستکەم جە دوایەوەێنە سەرەوەش ئەم سڵ ساند و سڵ سۆیلە لێرە بێ چیم پێویستە بێت تەختە تەختم پێویستە بێ لەگەڵ بەرمیل ئەوە بەرمیلە بەرمیلی تر دروستکەم تەختە بێنم بەنا حەز ناکەم وچی هەموو ڕەنگە تەختە با یەک ڕنگ بێ ئە بەرمیل شتەکان لێ وەستەوە جەبات باوە دابنێم بچم تەختە بڕم ئەمەوێ دیزینەکە هیچ لەبێ هیچ لەبێ ئەمڕۆ سەقف دروست ناکەم جارێ بۆ دیزینەکە و پەتێکیان لێکەوت توشکر بۆ دیزینەکە جارێ ئەو ئۆ دیارە ویسێتی لێوە حشتەکان بباتە سەرەوە بەس نەی بردووە نەیتوانیە بیبا هێر بۆ خێو پەتە لە یاکەوتووە ئاها تەورن جا تەور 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 چێستی ئەڵماس ئەوەت پەتێکی تر ئاوەرن هەر پەتیان لە یەکەی بەخوا باشە چێستی ئەڵماس ئەم تەورە بێنم ئەنجاوتم هەنگوینی ئەسلیە خۆم تاقیەکەم بۆ بزانم ئەگەر هەنگوینی ئەسلی بخۆین لە باخەکەمان شتێک بەسەر ڕانەکەی چۆن بچەنێک بەرزیەکاتەوە شوشانە بەرەم شوشە ئاسان دروستەکەی زۆر زۆر بەسیتە ینی ئەمە سەرفکەین کێشە نابێ ئەجا لێرەوە بڕۆین سەداری شە بڕم بەڵام با پێشە مشتێک تاقیگەکە تەقریبن لەم نزیکانە دروستەکەم لە شوێنێک لەم شوێنانە شوێنێکی جوانی بۆ دروستەکەم بۆی ئەو بۆشایە پڕ بێتەوە لەویا تۆ زەهنگوینی ئەسڵ بخۆین ئەوە قوتو یەک ئەوە دوو قوتو ئەوە سێ قوتو ئەوە چوار تووڕە نەبوون تووڕە نابن چونکە ئاگریان لە ژێرای بۆیە تووڕە نابن ئادەی بزای شەرای پڕێکاتەوە بەخوا زۆر زۆر جاران جەمادە لەخۆ حەزم لە هەنگوینی ئەسڵیە باشە چییە بۆ منیژە ژیانی ڕاستیە باخێکی وامە بۆە پڕ بۆە لە هەنگ ئەو هەنگوینی ئەسلی کۆکردێتەوە بە مەرجێکەکانیش پێوەیان نایت سێڕان پڕەکاتەوە سی خواردەکەشی جیاوازە ها باجاوی ژێغا بە جیاوازی بۆستە با بڕین بۆ دار بڕین جەماعەت ئەم دارە بەرزە ببڕم زۆر زۆر باشە بێ ئەمە داری پێویست مەیاتی هەستەکەم لێشی مێنێتەوە سەورەکەم داری پێویستم باتی و لێشی بمێنێتەوە ئەمە بەس وەڵای خۆ جوانی شەڵ دڵم نایە ئاچۆ دڵم نایە بۆ سەما دارێکی ناشرین ببڕین وەڵای خۆ داری ناشرینی تیان نیە بەڵام ئەویان هەر زۆر زۆر جوان بوو دوایش دروست سەکرێت وڵای نازم بۆچی نمڕی خۆ دوایە توانم دروستی کەمەوە ئامە ببڕین ئەمێ تۆزێک شوێنەکە ترسناک دەرکەوێ شوێنی کە دروستیەکە بەزانن ئەوردە وردەوەکو قادرمەچی لەسەرەوە تاوەکو دارەکان لێکینەوە ینی بۆی هیچ نمێنێتەوە دار لێکردنەوە نازان بە چەند سنجی دەتوانم تاقیکە تاواوکەم بەڵامەوە نازانم ئەمێ وردەکاری شتی زۆر زۆر تیا بێ مێ شتێکی جوان دەرچێ شتێکی ڕێکوپێک و جوان ئەجا هەموو ئەداواتەکان لەوێ بێ کە چوومە تاقیگەکە هەموو شتێک لەناو تاقیگەکەی یابێ نەچمە بۆ ژێر زەمینەکە بۆ دەرمانەکان ئا هەر شتە لە شوێنی خۆی بۆ نمونە باشە قەیرە لە ژێر زەمینەکە شەکری لێبێ بەڵام بەرمونە شتەکان هە لەناو تاقیگەکە یابن شتێکی ڕێکوپێک و جوان دەرچێ دیزایرێکی جوانی بۆ کەم ئێستا بە سەخفەکە ناکەم سەخفەکە کەجارە خۆم یەک لای نەکردێتەوە چۆنی چۆنی سەخفەکەی دروست بکەم زۆر بیرم لێ نەکردێتەوە بەستەنها شتێک لە خەیاڵ مایە بۆ مەسلەی دروستکردنی تاقیگەکە ئاواکرەبیری لی یەکەم هەستەکەم جوان دەرەچێ بزای وایە داران هەمی لێکەنەوە لێکەینەوە هیوادارم ئەوەنە دار بەس بێ تە سەورەکەم بەس بێ ئەم ئەوە باشە ئەها ئەنجا پێشە مو شتێک ئەم دارە بەشێکی لیەکەین بە تەختە یەک دوو سێ چوار پێنج شەش حەو هەشت نۆ دە ئەم بەشە تەختە بێ ئێ لەخۆ لەو چی دوای هەمی کەم بە تەختە بەڵام ئەوەردە وەردە شتەکان کەین ئەجا با شوێنێکگەڵ بژێنین با تۆ نجارێت زۆری لاگ نەبووە شوێنێکی باش بۆ دروستکردنی تاقیگەکە ئەبێ کوێبێ ئەمە دەرگای ماڵەوەیە وڵای خۆ جەماعەت ئەزانن چیە کە بیرەکەمەوە
نازانم استملم كبيره كما لبنجركو بيبينم خراب نابي الير شو لبنجركو ديار بين او بنجريت يقنايم اليرو والله يا اخويا خرابني لو بنجرانو او دي دياره شويني تاقيك كديار ابي اقل لي ردروس تيبكم اتوارم لي ردروس تيبكم و بنجري هبي بوستا تشويني جوانا تشويني جوانا والله يا جماعة بيني خوما في من لوتشي ام درقا لا برم لوتشي جاري نازان ام درقا يكي تردروس كم والله با حزي كي بالي ردروس تيبكم زانم شي درجة تاقيك اينو لا لو يا دبرو لا شو ايه وش شو انا ما تي ابو سي بي انا بي او كجم اخا كناس يا اخا كناس زين بسرت لا شو اللي بيا ها علي ها علي تي لي علي كاك جان لم يكا كناس زين بسرت لا شو اللي باش رد لا شو دي ريغو قرتو ها خو بقوي كردم هيلو ها خوبی فکر دم و خاطری خواه راستن نه ما ناشرینه بزنن با لبر وی لگال سقف خانو که اتی کلا بیوانیا ناشرینه به بابی وندی با خانو که ون بیه کاک جان علی را درست کم تاقیق که علی را درست کم از هم لوچه شونه که خرابه بلام وای بشتی تر پریه کی نوش شونه کی جوانه بیه وانیا تو اینو بکن بر ریگا تاقیق که بالا ناو خانو لناو خانو که نبی لین لگل خانو که تیکل نبی و یک اشتی که خطر رویا تقین و یا رویا خانو که زلری پی نگاه مثلا تقین و رونع بزر و خوشی مثلا و حساب کن و کجیانی راستی شونی تاقیق که بعد لناو مالا نبی یک دو سه چهار پنج شش حوت هشت یک دو سه چهار پنج شش هفت هشت چوکا و استقام چوکا نه نه ده ده بزنین یک دو سه چهار پنج شش هفت هشت نه ده یک دو سه چهار پنج شش هفت هشت نه ده تقریبا است کم باش به خراب نبه. اما جواب رسکین و اسپتان الان بوچی. انجا اما آوا دابنین. اما جواب دابنین. باشه من لگل. اولیم لگل سقفی خانو کتی کل نبه. قینا لگل سقف كان اللي يكون نزيقون بس بطاي تاكلنا بطاو ام ديوارا ودابنين ناواني جوري درمان وصبا تختي تدروسكم ام موسيقى خوششي لقلايا جا زور اجايبا يقريزي تربكم لو تشبز به زیتر کم بسه و اوشین قوانه غیده هاتو سقفه که جمعه دخمه زنجیره ایکی تر یعن لکات ایکی تره بلام استا بوی تاریک لبین ناو دستا که این بطاو کردنی دیزاین نکی ناو استا اما کم بجوری درمان باشه اها انجا استا پیتان هلم بوچی و نگوره درستم کر خو اگر بیر که اینو بسوا درگا که لیه رو بی اگر بیر که اینو خوی عادتا شوینی درمانه که اوانی ناوی یک دو سه چوار پینج شش حوت هشت نو ده یانزا کواتا بلا یک دو سه چوار پینج یک دو سه چوار پینج بلا شش ها بیکم یک دو سه چوار پینج او بدرگا او بدرگای تحقیق که باشا ایه درگاگی پچوگ نیا خیلی نه درگاه تحقیق بچوک بیه درگاه تحقیق خطره به بچکال بیه من درگاه دا بخیم برویم بخوین یادی خواه ورده ورده خور اوه بسیو دیمان جوانه
على بانجرك وسيدر واقين شند جوانا أمري مخيبين إيه دواي خوتن أبيت شيب كم برميل دروس كم أستا برميل برميل أتو زهنين بخوم هاجيني أصلي انزا ها تختم بيه زين برميل شي بلا سر انشانتينغ تيبل لك زين برميل شي شي بيه شن برميل دروس كم بدري جاي خان مك برميل دروس كم بس زين جارت شي بيه برميل برميل وابزام تشيستي بيه برميل اگر غلطنا بن برميل تشيستي بيه برميل نا چه سینایی تختی باریک لگل؟ او تختانی تر؟ او جور تختی باسته. کوته است. عمل موالی بکن. هم جور تختی بی. جور تختی. لگل تختی باریک. معنا برین. تختی باریک است هم برمیل درست کنم و ده برمیل اما چهار ده برمیلم درست کرده ام چهار ده برمیله زین چیلیه که این جماعت پیش رو مشتک اما تحقیقی که من نیه با نمونه یک دو سه چهار پین شش حوت هشت نو اما نو لیره شوه یک دو سه چهار پین ما بيتي جانب عبرين تر دروسكين سيبت هلا نشي لخيال معي بس هستا كم هستا كم اوزم اخري قبرتري كم خان وكا زانن هستا كم نك خانو شويني درمانك هستا كم دوائي قبرتري كم امنو باشا والله اخو لوشي بيسي شنكا ايوالن شي زور باشه استا که اما من تواب کردن جا چیم پیویسته به پیویستم به واه به اما آوه دابنیم اما آوه از او زوریش گوره نبه جمع داشته که جوانو ریکو پیک به هاتی تجور و بیسرحات در من دروس که او تا انجا جماعت چی دا انیم باز باستا پیش آوه الیره اتوانین تو اینم اولی بکن تقریبا تو اینم اولی بکن یان نه اول نه تو این لیریا ابرم سال سانده که بیانم استپیتان الان ابرم سال سانده که بیانم لگر رسم کنن اوی که تو این رسم دنبنی و برایش دستی پیکرد ناو چیستی که آمدم کرد و بویشتی تیه دروس کم چیستی رسم علی ریا سال سند بینم او رسم بینم او این منش بینم با استا انجا براین ایسه تا برچاوتان ایسه پیدا لغم فکره که چیه امید چی بکم شوینی درمانه که اگر او گیاسورم نده دوزیتو دستم نکه به دروس کدی شوینی درمان باز استا که او دروس کردو ها وای دستم پیکر. آها ها. انجا. هم سال سانده لیره ده آنین. بهم شوازه. آواتا. انجا درمان سوره که هیوا دارم. ای زور من آوا زور باشه. آوا هم درمان سوره لیره ده آنین. هم شوازه. شنی که ریکو پیکو جوان درسته که. آها اما توش باشا انجا رسم مكان وهيك تعلم رسم مكاني لسرد ابنيم سيري كان ستيجيشت ما بين مستك ما مستك مشيه مساله كتشيه بونمونا بونمونا علين ام تشيستا وبرميله اويت يا شيت اللي درمانا بكاريت بليس شيتر بكاريت شوشا باشا استبوا نمونه اهو لبيايا بلايز ليرايا
دەرمانە سوورەکە لێرایە. دوای ئەوە شەکرەکە لێرایە. باروت لێرایە. زۆر زۆر جوان دەرەچێ. ئەها ئەنج چیتر ماوە؟ ئەگەر ئەمە یەک فکرم بۆ هاات یەک دقا ئەگەر من زانین شوێنی دروستکردنی دەرمانەکە. شوشی دروستکردنی دەرمانەکە چی پێویستە بۆی دروستیکرد ئێوە چییە؟ وای لێ ئێ زانین ئەمە چی پێویستە دروستیکەین؟ بڵێ زێک و سێبرد. بڵێ زێک لەگەڵ سێبرد. زۆر ئاسان. بڵێ زێک و سێبرد. ئەبڕین تۆ زێبرد بێنین؟ چێستی بەرد. چێستی بەردە؟ خاوەرە بۆرە بردم پێنەبێ. بەرد. ئەڵێ ها منیشتم بەرد. بەزێ بەرد بێنین. ئەو بۆیە دوورکەوتمەوەتم با خانەکەم ناشرین نەبێ. نزیک خانەکەم شتێکی ناشرین دروست نەکەم. تا بەس. بەزیای هەبێ کەمی نەبێ. ئەنجا ئەو پەتاتەیە بێتە خوارەوە باشە. ئەوەتە. ئەنجا بڕۆین سێ دانە لەو مەمەلە دروست بکەین. ئەمەلی دروستکردین سێ دانە هەستەکەم دوان بەس بێ. ئەڵا با دوان دروستکەین یەک شوێنی گڵ دوو. زین چی دەرەچێ؟ خێنم بڵێ زە شەرێکی وا لێ بکەین. بخێنە شوێنی بخێنە شوێنی چی؟ بێنە شوێنی سۆڵساندە. سۆڵساند وان زۆرە لە نێتەر نێتەر زۆر نزیکە لێمانەوە. باسانترین شێوە تۆین بێنی. بۆ نمونە ئەگەر بمانەوێ ئەلێرە و ئەلێرە دای بنێم بیریمان. ئەوەی سەو بەردە سوورانە لابم چکە ناشرینە. ئەمە یەک. ئەوە دوو اینجا ئەمە پشکێنین. جیاتی ئەوە ئەو تەختانە دابنین. ئەو بۆ بۆستە دەورەکە میشکێنم. ئەوە تا تەقریبەن جوانە. وایە جەماعەت؟ ئەها ها ئەنج ئێستا چ شتێک دروستکەیت باشە؟ چ شتێک زەرورە بۆ تاقیگەکەمان بە سەبا بڵێ شوشەی بەتاڵ. ئەوەش شوشەی بەتاڵ لەویایە بە تۆزێک هەرسەر بیخێنە بەرمیلەکە شوشەی بەتاڵ. واسێ شوشەی بەتاڵ لێرە باروت چی ترمانەیە؟ خینە ناوی ئەمە بخینە ئێرە. تۆزێک شتەکانمان کەم بێتەوە. بڵێزەکە بخینە ئێرە. بۆیە بڵێزی ترم نەخست لە بەرەوە شوشەی تایبەت بەخۆی دروستەکەم. بڵێ قاتی تایبەت بەخۆی یەکەم. بەرمیلی تایبەت بەخۆی. ئەنجا چ شتێک زەرورە بزانم؟ ئەزارن بە تەمام چی بکەم؟ چی زەرورە؟ ئەمە لێرە لابم. اینجا راوەستە راوەستە. چۆن بیکەم؟ چۆن حەلیکەم؟ چۆن حەلیکەم؟ ئەمێ ئاو بێنم. ئاو بێنم بۆ شوێنێکی باش. شوێنێکی باشە ئاو دابنێم. ئەگە لێرە دای بنێم لەویا خراپ نییە. بەڵام زۆریش ئەو جوانە نییە. خراپ نییە بەس جوانیش نییە. لەویە بامە ڕێگە کراوە بێ بۆ هەرمان دروستکردن. تەقریبەن خراپ نییە ئەویا جەماعەت. هەستەکەم باش بێ. ئیتر خراپ نییە جوانە. با بڕۆین سەتڵ بێنم. سەتڵێکی باش بێنین. سەتڵی ئاسن.
اوشتیا اوی کی هتا هتایی دروس که این بوشونی درمانه کمان باشا اوی کی هتا هتایی یعنی هر کاتی پیوستم با او بی اکسر توانم لبه بینم ابروین اما اوی کی اوات چیو زومبیا فلیجر بابا زومبی لاچو لاچو شو راکه راکه شو راکه شو راکه شو دی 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 بشکن برارگش خوش کاتو اه اب خوین واو خیلی نگه خوشی کرده و بابا هتاو سوانا جمرين و تواهو منو اقدر اكيو كوبين ايش برا لاتن او ايك او ايكي هتا هتا اي بو ايكا بيوستن با او بو يكسر لي ربتوانم شيب كم بيهنم انجا بيوستن با شي بيوستن با او رسمان دروس كم باشا جزالك بروجا شرناك الزرر يعني اوه ورن ورن ليه ورن اوان بيويستا بيوباتو ملم تشاوي جزالك كتو عام جهري بيدروس كم دوائي ورن داي وي واه ويتر ورا ورا سبايدر مان سبايدر نك سبايدر مان اه رسمك بزاين تشيبه و دروس کنی رسم که پیوست من به پیست به لگال داره باریکه که داره باریکه که تقریبا زور میه با شویلی و دایی بینین لگال پیست بس داری باریکی زور اوه با توزه مشکلیه ما برایم زنین بس تختمه یکیشن ابه پیست مسئله پیست پیستم بلای زور بیاسه کم پیستیشم زوره اوه تا پیستم زوره بس باسته پیجاو اوی که ایسه پیویستم پینی دای بنیم و نمونم سطل دا بنیم سطلانه و پیک اکسو خ... نه باتی اکل نبن والا خو جر اصنا بس قینه دی ایره پیست بینین بیستو سی دانه که باش از شواره که بینم او که کمی هبه ولی ایره داری باری که ما هیا شستو چوار زنین باوانه درسته به اوانه بسه یازیت ریوه بزنان خوم انجا الير الرسمكا يك بو شويني ششتيكم ناوي سول ساند ناوي ما بري الرسمكا انت اوكي اگر دوایی هستم کرد سخفه که این نظم اتوانیم برزی که اینو بلام امانه حز ناکم لو نظم تر بیه چکا من جاره سخف دروز ناکم ها جاره بس اساسه که تاوکم سخفه که مکوتایی باشا تقریبا اما تاوکی رو تاو انجا بزنی لیره چشتی کم پیه بودر من پشه او بلیزم پیه او بیت ایره اینجا لیره درمانه که بکنه نوی چاوی سپایدر اینجا لیره چاوی سپایدر بچه تا ایره ها زور زورشتی که جوان داره چه او درمانه سوره بخینه ایره زور چاکه اینجا پیویستم به چیه بچم درمانه که اینتر دروسته کم بانمونه سیوی آلتونی لگل گیزری آلتونی تیگن بجاره برو ما پیسته دابنیم چستی پیست بابرم چستی او پیستانم خمانه او چستی پیست او چستی پیست لیره چستی درمانکان لیره ابی درمانکانم که دروس کرد توانم بیر من نو ام چستا زور باشه انجا چشتیگ لدرمانه ضروره چشتیگ پیسه با درمان بسی ریکم نو افکین پیجا مشتیگ شوتی آلتونی یا زانم شتیل دروس تکره و هب زانم دروس تکره والای هنکشتم بیر نماو جماعت هرچک او اصلا کم پیویستم پیوی باز یک دقیقه
سيو سيوي التوني سيوي التوني مو جزر مو بتابتي جزري التوني عشا شيتر شكر مو شكر شكر برم جاري معنا برم تخوا جا جزري التوني جدروس بكم سيوي التون هزم درماي لي دروز ناكري واب زانم سيوي التون زرماي زرمان درمان لي دروز ناكري وي وانيا يزر التون يكا دلنيام بو نايت فيجن بكاري دل شواب بيني بلام سيوكا زانم درماي لي دروز ناكري بس شوار جزري التون تشيتر درماني لي دروز تكرا شيتر درماني يدرس تكرات شيتر شيتر شكرو سيو لا شكرو جيزرو شكرك ابو خير روشتنا جيزر اوي كلنا او اوا انا سم ايا تشتيك بو والله بالضبط والله جمع لكم من بيرم خانو من صح حاليا بيرم ني هاندو اخو ما قرم زانم بس نجي لك انا بيشو تشي تشي مكاري ناوا شكر او شكر بو خير ايبو او جزر اها ريدستون بوي ما واكي دريش كينو دواي اوا شيتر اما جواب زانم بوشن هي مالي دروس سكر دواز امش دلني يعنيم سيري كم شتانا كم بشكم بيرم كويتو سلايم نا رنك بون ميل ابزانم بون میلی شتی کلی درست بو چاوی سپایدر با بیت لای شوین درمانه کان قیدا لخوارو جو چستی هبه بلان با زیات لای شوین درمانه کان به استا کما باشتر به سیری کی ریت ستون من پی است به بهر وها چاو مهنا و تم با بخین لای شوین درمانه کان کو متشاوي سبايدر انجا تشين بي يستبع هو شويني قطوي بطال تقريبا بس تشيتر دروس كم تشش ريجي ترم بي يستبع لنا وام شوينيا شتي جوان اگر ام سول ساندلي ردا بلين كريتيا بربم جوانا نا ازناكم جوان نا جواني جواني زگر اما لابم او لابم ای کم با ما جا گریپی او بیلو وچه خراب نبی عدیب زنی جوانا تاقی کنیم زنیم گره جوانا اگر او یا گر بی لنزی که او آوا چرخ او تا الیرا متو زنی چونه استا بس چی ترم پیوسته به؟ آها اتو هنم چست یک دروس کم بو قطوی او لیم نک برمیل یک نک چست آتا تقریبا جوانه وانیا تقریبا جوانه استا کم جوان به برحال خوش شویستان با هم ویدیو لیرو کتایی پی بینم یو ادارم ویدیو کتایم بدلو به توکاتی که خوش تانگلی بستر برده به ورده ورده دیزاینی ام شونه تواوکم ام تاقیقه تواوکم وەک پشگیریەک لە کۆتایی هیوادارم هەمووتان لایکی ڤیدیۆکە بکەن بینێرم بۆ هاوڕێکانتان ئەگە تازن بۆ کەناڵەکە لە خوارە بۆکسێکی سوورێ سەبسکرایبی کەناڵەکە بکەن ئەتا وەکو زنجیری داهاتوو هەر لە خۆشیا بن خواتان لەگەڵ